دەرخوازەکان مان لە کۆلیژی دەرمانسازی زانکۆی ئەمریکی عێراق سلێمانی ڕادەهێنرێن لەسەر بەکارهێنانی تەکنەلۆژیای نوێ کە تێیدا خزمەت بە نەخۆش لە نەخۆشخانەکانماندا دەکات بە شێوەیەك کە زۆرترین نەخۆش سودمەند دەبێت. پروگرامە کار دەکات لەسەر پێگەیاندنی نەوەیەکی داهێنەر لە بواری دەرمانسازیدا کە تەواو ئامادەیە بۆ کاری پیشەیی دەرمانسازی لە ناوخۆ وڵاتە پێشکەوتووەکانی جیهاندا.